هندێک لەو کارانی شاژن ئیلیزابێس بۆی نییە ئەنجامی بدات لە کۆشکەکەی و لە کاتی گەشتکردندا. شاژن ئیلیزابێسی دووەم تەمەندرێژترین شاژنی بریتانیا. خاوەن دەسەڵاتێکی فراوان و بەڵام لەگەڵ ئەوەشدا خۆی خاوەن بڕیار نییە لە تەواوی ئەو کارانەی ئەنجامی دەدات و ناتوانێت هەر شتێک بکات کە ئارەزووی لێتی. ئەو کارانەی کە شاژن ناتوانێت ئەنجامیان بدات بریتین لە ڕێگە پێدراو نیە بۆ ئەوی بۆچوونی سیاسی خۆی دەربڕێت. یاسا شاهانەکانی بەریتانیا ڕێگەنادەن شاژن بۆچوون و بیرکردنەوەی سیاسی خۆی بخاتە ڕوو، چونکە دەبێت بەرامبەر با بابەتە سیاسیەکان بەتەواوی بێلایەن بێت، تەنانەت مافی ئەوەی نیە دەنگ بدات لە هەڵبژاردنەکاندا. دووهەمیان نابێت خەڵکی ئاسایی دەستی لێ بدات. شاژن ڕێگە پێدراو نیە بۆ ئەوی لەلایەن خەڵکی ئاسایەوە دەستی لێ بدرێت یان هەر بەرکەوتنێکی جەستەیی هەبێت. سێمیان ناتوانێت ئەو کەسانە هەڵبژێرێت کە لە ئێوارە ئاهەنگەکاندا گفتوگویان لەگەڵ دەکات. بەشێکی زۆر لە خەڵکی لە ئێوارە ئاهەنگەکاندا ئەو کەسانە بانگێش دەکەن کە دانەوێت بیان بینن و گفتوگویان لەگەڵدا بکەن، بەڵام شاژن ئەم ئازادیەی نییە. خاڵی چوارەمیان ناتوانێت ناوی منداڵەکانی هەڵبژێرێت. بۆ بەشێکی زۆر لە دایکان خۆشترین هەست ئەوەیە کە ناوی منداڵەکەی هەڵبژێرێت، بەڵام شاژن لەو هەستە بێبەشە و ناو هیچێک لە منداڵەکانی بۆ خۆی ناوی نەناون. پێنجەم و کۆتایی نابێت لە شوێنی گشتی بە لیز بانگ بکرێت. هەمووان بە کورتکراوەی ناوەکەیان بانگ دەکرێن، بەڵام شاژن هیچ کاتێک نابێت لە شوێنی گشتی و بۆ شێوازە بانگ بکرێت. ئەمە شواتای ئەوە نییە کە خێزانی شاهانە نازناویان نەبێت. لە پشتی دەرگا داخراوەکان چەندین ناوی نهێنی بوونیان هەیە بەتایبەتی لە کۆشکی شاهانەدا.